بەڵێ چیا، سڵاو لە تۆ سڵاو لە بینەرانی ناتی دیارە پێی زانیاریەکانی من لە ئێستادا وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێوبەرە گشتیەکانی لە سەرجەم شار و شارۆچکەکان ڕاسپاردووە کە کار بکەن بۆ پێگەنانی لیژنەیەک کە لیژنەکە کاری چییە کاری ئەوەیە کە کار بکەن بۆ دیاریکردنی میکانیزمەکانی کەمکردنەوەی پرۆسەی خوێندن لە پۆلی دوانزەی ئامادەیی لەسەر ئاستی وێژەیی و زانستی و بازرگانییەکان. دیارە ئەم گرفتە لە کەیەوە سەرچاوەی گرتووە ئەوە بوو کە لە ماوەی چەند مانگی ڕابردوودا خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی لە سلێمانی و شارەکانی دیکە ڕژانە سەر شەقامەکان داوای ئەوەیان دەکرد کە حکوومەتی هەرێم چەند بڕیارێک دەربکات لە بەرژەوەندی ئەوان بێ بەو پێی کە لەمساڵدا بەهۆی بوونی ڤایرۆسی کۆرۆنا و داخستنی دەرگای قوتابخانەکانەوە نەیانتوانی وەک پێویست وانەکان بخوێنن و لە کۆتایی ساڵیشدا ئەو کاتە بڕیار وابوو هەموو وانەکانیان بۆ داغڵ بکرێت. لە ئێستادا کار دەکرێت بۆ دیاریکردنی ئەو لیژنەیە و ئەو لیژنەیە کاری ئەوە بێت کە چ وانەیەک و بۆ نمونە لە وانەی بیرکاریدا تا ئێستا چی خوێنراوە و چی کەی ماوە کە بخوێنرێت ئەوەی کە ماوە بڕیار وایە ئەو لیژنەیە بڕیار بدات لەسەر ئەوەی کە بە ڕاوێژ لەسەر ئاستی هەرێم چەند بەشەوانەیەک لا ببرێ و کەم بکرێتەوە دیارە ئەمە تاکو ئێستا کۆدەنگی لەسەر دروست نەبووە بڕیار نەدراوە کە ئەم پێشنیارانەی کە دەخرێنە ڕوو لە ماوەی داهاتووەدا بکرێنە بواری جێبەجێکردنەوە بەڵام ئەوەی کە هەیە لە ماوەی ڕابردوودا خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی چەند داواکارییەکیان هەبوو لەوانە کەمکردنەوەی پرۆگرامی خوێندن و لە تاقیکردنەوەی ئەزموونە گشتیەکاندا ئەوە لە ئێستادا کاری بۆ کرێت بۆی جێبەجێ بکرێ و داواکارییەکی دیکەشیان هەبوو لەوەی کە 40 ڕۆژ مۆڵەتیان پێ بدرێت لە دوای تەواوبوونی وەرزی دووەمی خوێندن بۆ ئەوەی پێداچوونەوە بەوانەکان بکەن سەعی بکەن هاوشێوەی ساڵانی ڕابردووتر ئینجا ئامادەکاری بکەن بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکان بەپێی زانیاریەکانی من لە ئێستادا ئەم داواکاریەشیان جێبەجێ کراوە و داواکاریەکی تریشیان هەبوو کە ئەوە بوو لە هەفتەیەکدا تەنها دوو تاقیکردنەوە ئەنجام بدەن ئەوە شەر بە ئامانجی ئەوە بوو کە ئەمساڵ بڵین پۆلی دوازدەی ئامادەیی کە ئەزمونە گشتیەکان دەکەن چارەنووسیان دیاری دەکرێت کە دواتر لەسەر ئەو بنەمای ئەو تاقیکردنەوانەی کە دەیکەن و نمرە بەدەستێنن لە زانکۆ پەیمانگاکاندا وەردەگیرێن هەر بۆیە داوای ئەویان کرد دەرفەتی زیاتریان پێ بدرێت کە تاقیکردنەوەکان نێوانیان زۆر بێت ئەوەشیان بۆ جێبەجێ کراوە و لە ئێستاشدا لەمڕۆوە حکوومەتی هەرێم لەسەر ئاستی لیژنە تایبەتەکان و پەروەردە گشتیەکان کار بۆ دەکات کە میکانیزمێک دیاری بکات بۆ ئەوەی کە پرۆگرامی خوێندنی ئەمساڵی بۆ پۆلی دوانزەی ئامادەی وێژەیی کەم بکرێتەوە ئەمە ئەو زانیاریانە بوون کە لە دەست مندان پەیوەست بە بابەتی کەمکردنەوەی پرۆگرامی خوێندنی پۆلی دوانزەی ئامادەیی چیا دەگەڕێمەوە لای تۆ. بەڵێ احسان سوپاس بۆ خستنەڕووی تەواوی زانیارییەکان.